باری خەڵکەوە. مالیکی کوڕی دینار قسەیەکی زۆر عەزیمی هەیە بۆ ئەمڕۆ ئێمە زۆر باش ئەفەرمی ئیذا رأیت قساوة فی قلبک ئەگەر بینی دڵت ڕەق بووە قورئانە خوێنی گریانە نایە شەو نوێژەکەی گریانە نایە ذکری خواکەی گریانە نایە دڵە ڕەق بووە فەقیر و هەژارە بینی دڵە بۆی ناسووتێ زوڵم ئەبینی هاوارێ لێ هەڵناسێ دڵە ناجوڵێ دڵە ڕەق بووە لە هەموو لایەکانەوە ووهنا فی بدنک ئەبینی لاشەت وردە وردە دائەڕزێ هەر ڕۆژێک نەخۆشێک سەری تێ ئەکا تەمەڵ بووی تەمەڵ لە تاعەتتا لە عەبدایەتیتا لە کاروباری ژیانتا لە بازاڕتا تەمەڵی ماڵەکەی خۆتێ پێ ڕێک ناخرێ هەموو ئەمانەکانە تەمەڵی ئەنواعی جۆری تەمەڵی لە بەدەنی تۆیە وحرمانا فی رزقک ئەبینی هەرچی ئەکەیت و پەلەکوتیت و پەلامار ئەدەی سێرەکەی بێ ڕزقی و کەم ڕزقی و ڕزق سواری هەر ڕائەکەیت و ڕزق سوارەوە ئەڕوا. ئەفەرموێ ئەگەر ئەمانەت بینی لە خۆتا فاعلم انک تکلمت فیما لا یعنیک دەی بزانە ئەوە قسەت کردووە لە شتێکا کە پەیوەست نیە بە تۆوە تەوبە کە لەسەری بگەڕێرەوە. ئەم قەساوەتەی ئێمە، ئەم تەممەڵیەی ئێمە، ئەم کەم ڕزقی و ڕزق سواریەی ئێمە هەمووی هی ئەمەیە کە لە هەموو شتێکا هەڵەدەین. بڕواکەن کە باسی سیاسەت ئەکرێ هەومان سیاسین، باسی علم ئەکرێ هەومان علمین. باسی عەقڵ ئەکرێ هەموومان عەقەلی سەر زەوین، باسی خەڵک ئەکرێ هەموومان زماندارین و هەموو شتێک ئەزانین، بەس لە خۆمانا کولین و باسی خۆمان ناکەین. ئەو هەموو گیرۆدەیی خۆمان، ئەو هەموو دەردەی خۆمان، ئەو هەموو گوناهەی خۆمان نابینین، بەڵام چاومان گوناهی هەموو عالەم ئەبینێ. حەسانی کوڕی ئەبی سوفیان جارێکیان بەلای ماڵێکی زۆر جوانە تێپەڕی، سەیری سەلەفی ساڵح کەن چۆن بوون و ئێمە چۆنین. ماڵێکی زۆر جوان کرابووە، سەیری ماڵەکەی کرد وتی ئەرێ ئەم ماڵە هی کێیە ئەمەنە جوانە؟ دواتر هاتە ماڵەوە بیری کەوتەوە ئەی هاوار من چیم کرد، باشە بۆ من پرسیاری ماڵی خەڵکەکەم هەقم چییە؟ بەس ئەمەنە پرسیاری کرد ئەم ماڵە هی کێیە؟ غورفەیەکی جوان دروست کراوە هی کێیە؟ ئەڵێ هات یەک شەو هەتا بەیانی نەخەوت جارێ هەر موحاسەبەی نەفسی خۆی کرد بڕیاری دا عقوبەی زمانی بدا یەک ساڵ ڕۆژووی پێ گرت لەسەر ئەوەی یەک کەلیمەی وتووە فیما لا یعنیه هیچ ڕەبتی بەوە نەبووە چ ڕەبتی بە تۆوە هەیە خانووی کابرا زمانە لە خەڵکا بەر ئەدەی ئەبوو دوجانە لە سەرەمەرگا هاتبوونە دەوری ئەگریان فەرمووی مەگریێن واللهی دوو شتم هەیە زۆر دڵم پێ خۆشە لە بەردەم ڕەب العالەمینە یەکەم بە حەیاتی قسەیەکم نەکردووە لە ئیشی خەڵکە ئەوەی ڕەبتی بە منەوە نەبێت دەنگم تیا نەکردووە وەڵاهی دڵم یەک غەل و غەشی بەرامبەر بە موسڵمانێتیان نییە سەلیم بووە بەرامبەر بە موسڵمانان ڕقم لە یەک موسڵمان نەبۆتەوە لەسەر زەویە.